بناوی خدای گەورە و میهرەبان بەڕێز سەرۆکی پەرلەمانی ما چەند جارێکی یاداشتمان پێشکەشی سەرۆکاتی پەرلەمان کرد بۆ بانگێشتی وەزیری ناوخۆ و وەزیری پێشمەرگە بۆ بەدواداچوون لەسەر ئەرک و واجباتی پێشمەرگە کەچی تاکو ئێستا بێوەڵام ماوینەتەوە وە لێژنەی پێشمەرگە و لێژنەی ناوەخۆش یعنی چەند جارێک نەک جارێک و دووجار ڕەنگە دە جار زیاتر داوای ئەوەمان کرد بێت و هەموو ملەتی کوردی شاهدە لەسەر ئەوەی کە داوای چی دەکەین بۆ پێشمەرگە کە حەقی دروستی پێشمەرگەیە یعنی پێشمەرگە ئەگەر شەهادەی هەبێت بۆی هەژمار ناکرێت پێشمەرگە واجبی زۆرە پێشمەرگە هەموو ناڕێکیەك و ناشرینێک بەسەر پێشمەرگە دێت پێشمەرگەش دەمرێت بۆ ئەوەی ئێمە بژین یعنی بەڕاستی من داوا لە هەمووتان دەکەم جارێکی تر ئەگەر بەو جۆرە بڕوات ڕەنگە ئەگەر جوابی مە نەدرێتەوە دوایین دانیشتنی من بێت تا پەرلەمان ماوە و تا سەروان ماوە یعنی بایکۆتی دانیشتنەکان دەکەم ئەگەر لەسەر پێشمەرگە بە جواب نێت بەڵێ زۆر سوپاس کاک سەروان